ئەمڕۆ یەکەم تەوەرمان میوانێکی خۆشەویستە. و باس لە بەڕێوەچوونی کاک شاناو پێشڕەوە. کاکە شاناو زۆر زۆر بەخێر بێی سەر چاو کاکە شاناو گیان. بەیانیت باش. بەیانی ئێوە و بینەرانی ئەزیزی کورساتیش باش. فێنکە لە لای تۆوە؟ هەر خۆی ستایلێکی سروشتە ئەها من هەموو کاتێک ئەڵێم سروشت بێ و بەیانی بێ و لە کورساتی ئازیز بیت و هەست بەوەش ئەکەی کە ئەها ئەتوانی بە ڕۆژێکی زۆر باش و پۆزەتیڤ دەست پێ دەی کەواتە لە خوا بەزیاوێ تۆ بە دڵتە کەشەکەوە نیە؟ بێگومان بێگومان. دەی ئەوە بایی هەموویەتی کاک شاناز گیان. بینەرانیشمان بە دڵیانە ئەوەش بۆ خۆی بۆ ئێمە جێی دڵخۆشیە. یاخوا بەخێر بێی کاکە شاناز سەر چاوان. ئەمڕۆ لەگەڵ بەڕێزتا قسە لەسەر بەڕێوەچوونی ئەو سیمینارە ئەکەین کە گەر هەڵە نەبم دوێنێ بەڕێوە چوو سیمینارەکە تایبەت بوو بە شێوازی مامەڵەکردن بە تایبەت لەگەڵ کەسانی خاوەن پێداویستی تایبەت. باسێکی سیمینارەکەمان بۆ بکە وابزانین بۆ بیر لەوە کرایەوە کە سیمینارێکی لەم شێوازە ساز بکرێ. پێشەکی زۆر زۆر سوپاس بۆ کەناڵە جوانەکەمان کە ئێمە میوان نین لێی هەموو کاتێک ئێوە ماڵی خۆتان ئێوە میوان نین ئێوە ماڵی خۆتان. زۆر زۆر سوپاس. دەرگای کراوەیە بۆ توێژەکەمان بە گشتی و بۆ ڕێکخراوەکەمان بە تایبەتی. دیارە وەکو ئاشکرایە لای بەڕێزتان ڕێکخراوی ئەندریا بە تەمەن نوێیە بەڵام بە کار ئەیەوێت کاری باش و کاری جیاواز بکات، ئێستاش پڕۆژەیەکی هاوبەشمان هەیە لەگەڵ هاندیکاپ ئینتەرناشناڵی نێودەوڵەتی، پڕۆژەکەمان بە ئامانجی بەرزکردنەوەی توانای کەسانی خاوەن پێداویستی تایبەت و لە هەمان کاتدا بەرزکردنەوەی هۆشیاری کۆمەڵایەتییە لەسەر هەردوو ئاستەکە سیمینارات و بەرز ئەو بابەتانە پێشکەش ئەکەین. مەبەستە لە بەرزکردنەوەی توانای کەسی خاوەن پێداویستی تایبەت چییە کاک شاناو؟ بەڵێ تەبعەن ئێمە بابەتی خاوەن پێداویستی تایبەت ئێمە لەسەر سێ ئاست سیمینار ئەنجام ئەدەین. باشە. بۆ خاوەن پێداویستیە تایبەتەکانی شار و شارۆچکە جیاوازەکان هەر دوێنێ لە هەڵەبجە بووین پاشتر هاتووینەتە سلیمانی. باشە. و بە سوپاسەوە بۆ پارێزگاری هەڵەبجە کە میواندارییەکی جوانی لە ئەندامەکانیشمان کرد کە لێرەوە جێی دەستخۆشیە بۆ نوخشە خان. نیوەڕۆ خوانێک هەبوو بۆ خاوەن پێداویستیە تایبەتەکان کە لە سیمینارەکەی ئێمە بەشدار بوون. ئێمە لەسەر ئاستی بەرزکردنەوەی توانای کەسانی خاوەن پێداویستی تایبەت لە بواری سەرکردایەتی و بەڕێوەبردن، لە بواری گەشەپێدانی مرۆیی و لە بواری یاسایی، زانینی مافە یاسایەکانی خۆیان، ئەو یاسا زۆر دیارانەی کە ڕۆژانە هەموومان ئەگەری هەیە ڕووبەڕووی ببینەوە، ئەو بابەتە زۆر وازحانە ئێمە هەوڵەدەین سیمیناریان پێشکەش کەین بە ئامانجی بەرزبوونەوەی تواناکانیان. زۆر باشە دەستتان خۆش بێ کاکە شاناو باسێکی ئەومان بۆ بکە با بزانین بۆچی گرنگە کەسانی خاوەن پێداویستی تایبەت زانیاریان لەسەر ئەو بابەتانە هەبێت چونکە ئەزانین کەسانی خاوەن پێداویستی تایبەتیش ئەگەرچی یەکێک لە ئەندامانی جەستەیان کەموکوڕیەکی هەبێ بەڵام توانا و لێهاتوویەکی زۆر جیاوازتر و باشتریان هەیە لە کەسانی تر، ئێوە بۆچی ویستتان ئەم سیمینارە ڕێکخەن کەواتە؟ دەست خۆش، دیارە ئێمە وەکو ئاماژەم پێکرد سیمینارەکانمان دوو بەشە، بەشێکی بۆ هاوڵاتیانە بە گشتی کە چۆن مامەڵەی دروست بکەن لەگەڵ خاوەن پێداویستی تایبەت، بەڕای ئێوە گرنگە ئەمە هاوڵاتیان هێشتا زانیاری تەواویان نییە لەسەر شێوازی مامەڵە کردنیان لەگەڵ کەسانی خاوەن پێداویستی تایبەتە؟ من هەموو کاتێک لە سیمینارەکانم ئەمە ئاماژە پێکەم. ڕۆژ بە ڕۆژ بەرەو باشتر و تێگەیشتنی زیاتر ئەڕۆین. ئێستا بە 10 ساڵ لەمەو پێش شتەکان زۆر جیاوازە. ئێستا خوێندکاران کە ئەچن ئەخوێنن لە خوێندنگە و زانکۆکان بە نموونە زۆر ئاسانکاری زیاتر هەیە لە کاتێک کە ئێمە لە خوێندنا بووین. یانی ئەمە گۆڕانکارییەکی پۆزەتیفانەی باشە بەڵام هێشتا ماوە. ئێستا ئێمە تموحەکەمان زیاترە، تموحەکەمان ئەوەیە ئیش لەسەر ئەم جۆرە سیمینارانە بکەین، کەناڵەکانی میدیا هاوشێوەی ئێوە بێن بە دەنگ بابەتەکانەوە کە ئەمە بۆ خۆی گرنگە، بۆچی؟ بۆ ئەوەی لە 10 ساڵی ڕابردووا ئێمە باشترمان کرد، گەیاندمان بە ئێرە، وامان لێکرد بیری خەڵک بگۆڕێت بۆ ئەوەی کە باوەش بۆ سیمینارات و بۆ ئەم بابەتانە بکا، ئێستا ئەبێ بۆ 10 ساڵی داهاتوو ئیش بکەین بەوەی کە بیکەین بە کەلتوور، یانی کەلتووری مامەڵەی دروست، چۆن ئەم مامەڵە دروستە بکرێ، ئەمەش پێویستی بە کۆمەڵێک هۆکار و فاکتەر هەیە کە دواتر دەرفەت هەبێت. باشە کاک شاناو ئەڵێی مامەڵەی دروست بکرێ، بەڵێ. نادروست بووە یان شتێک مامەڵەیەکی وەکو پێویست نەبووە لەگەڵ کەسانی خاوەن پێداویستی تایبەت؟ و ئێوە دەتانەوێت بەرەو دروستی بەرن، مامەڵە نا تەندروستەکان، نادروستەکان چین لەگەڵ خاوەن پێداویستی تایبەت ئەگەر پەنجەی بخەینە سەر و باسیان بکەین یەک بە یەک بۆی لێرەشەوە ئەمەش هەر وەکو سیمینارەکە وابێ یانی سیمینارەکە گەر چەند کەسێک لە هۆڵەکەیا کۆبووبێتەوە ئێستا بە هەزاران کەس ڕەنگە تەماشامان بکەن بۆی پەیامەکە زیاتر بگا. بێگومان خۆی پێ من هەموو چایەکەش بێنم وەنیە؟ یاڵا چای بە بێ شەکرە خۆ یان بە شەکرە هەر بێ شەکرە یەنم ئەگەر حەزی هەر بێ شەکرە هەر بێ هەر زۆر باش جار بزانین کوڵاوە هەر بە بەیانیانە تاڵ چایەکی تاڵ سوود بەخشە. تەواو ئێ فەرموو کاکە شاناوی. تەبعەن بەو بابەتانە تەبعەن گرنگترین بابەت لای من بۆ ڕوونکردنەوەی ئەم جۆرە بابەتانە میدیایە بەڕاستی میدیا ڕۆڵێکی کاریگەری هەیە لە لە هۆشیاری کۆمەڵایەتی بۆیە بەڕاستی مامەڵە ناتەندروستەکان زۆر و جۆراوجۆرن ئەکرێ مامەڵەکان گشتی بێ ئەکرێ مامەڵەکان خێزانی بێ ئەکرێ مامەڵەکان لەسەر ئاستی تاک بێ ڕاست. ئەویش یەکەم بابەت کە ئێمە دەستی بخەینە سەر با واز لە بەزەیی بێنین با بە سۆز و خۆشەویستیەوە لە بابەتەکان بڕوانین یانی ناکرێ من خاوەن پێداویستیەکی تایبەت ببینم لەو سەر جادەیە ئەگەر من هاوڵاتیەکی ئاسایی بم بە نمونە ناکرێ من بەزەیم پیایا بێتەوە لە چاو لە جیاتی بچم یارمەتی بدەم پاڵپشتی بکەم بەزەیم پیایا بێتەوە و جارێ پێی بڵێم تۆ بۆ هاتوویتەتە دەرەوە و کێ تۆی ناردووە و بۆ هاتوویتەتە دەرەوە واتە مامەڵەکردنەکە بە بەزەییانە نەبێ. بەڵێ بە سۆز و خۆشەویستی بە سۆز و خۆشەویستی بێ. لەبەرئەوەی ناوەکە دیارە ئەڵێی خاوەن پێداویستی تایبەت پێداویستیەکی هەیە ئەتوانیت بۆی پڕ بکەیتەوانێ. زۆر ڕاست. لەبەرئەوە ئەمە خاڵێکە. خاڵێکی تر بەڕاستی ڕوانینی خێزانەکانە یەعنی خێزانەکان کاتێک مناڵێکیان لە دایک ئەبێ خاوەن پێداویستی تایبەتە ئەمە پلە دوو نیە ئەمە مرۆڤێکە. نە یاسا بە پلە دووی داناوە نە ئاسمان نە هیچ بابەتێک. بۆ نمونە هەیە خێزان هەبێت وا بیر بکاتەوە کە منداڵەکەی کە لەدایکە بێ خاوەن پێداویستی تایبەتە ئیتر هەست بە نیگەرانی بکات پێی وابێت مرۆڤێکی هێناوەتە سەر ڕووی زەوی یانی خاوەن پێداویستی تایبەتەوە هەست بە نیگەرانی بکرێ شتی وا هەیە نمونەی وا هەیە کاک شاناو؟ نمونەی وامان نەک هەیە نمونەی وامان زۆر زۆرە یانی ئێمە خۆمان ئەزانین خاوەن پێداویستی تایبەت بەداخەوە ئێستا مناڵی ئۆتیزممان هەیە چەندان کەیسم هەیە لە دادگاکانە و کەیسمان هەبووە لە دادگاکانە وەکو ئەوانەی کە بینیومانە مناڵێکی خاوەن پێداویستی تایبەت بە تایبەتی ڕەنگە ئۆتیزم کە بەداخەوە ئەوە یەکێکە لە ئەوە لەو بابەتانی کە زۆر دیارە ئەچێتە قاڵبی خاوەن پێداویستی تایبەتەوە بەڵێ ئۆتیزم بەڵێ بەڵێ پێداویستی تایبەتە بە ڕێژەی تەواوەتی بە ڕێژەی تەواوەتی بە ڕێژەی تەواوەتی. هەر لە پلانی ئەمڕۆشمانا کاک شاناو بەڵێ. هەیە پێشەنگایەکی تایبەتیان کردووەتەوە بەڵێ. بەهرە و لێهاتوویەکانی کاکە شاناو گیان. ببورە دەستەکانت خۆش. یەک دەقە با بە تەواوەتی بیەمە دەستت. زۆر سوپاس. فەرموو. هەر بژیت. فەرموو کاکە گیان. زۆر سوپاس بۆ جەنابتان. نۆشی گیانە نۆشە بێ کاکە شاناو گیان. کاکە شاناو جا جا قومیشی لێ و قسەشمان بۆ بکەی. وەڵا من هەر وەکوو ئەڵێ multitask م لەو بابەتانە. جا لەبەر ئەوە ئێمە هەموو کاتێک ئاماژە بەوە ئەکەین و ئاماژەشمان بەوە کردووە بەڕاستی کە خاوەن پێداویستی تایبەت بێگومان ئۆتیزمیش کە باسمان کرد ئێستا ئەچێتە خاوەن پێداویستی تایبەت بە ڕێژەی تەواو بەڵام خێزانەکانی چەندان خێزانمان هەیە. خوا کاک شانا من لەو چایە ئەترسم ببورە. کە کە دایک و بڕژ. کە دایک و باوکەکە لە یەکتری جیا بوونەتەوانێ. باشە. کە ئەمە بەداخەوە ئەمە ئەتوانین بڵێین بابەتێکی زۆر کارەساتاویە بابەتێکی زۆر کارەسات. ئاخر دان بە چیا نانێن کاک شانا یانی واقیعەکە و خوای گەورە ئەم منداڵەی هێناوەتە بوون و. ڕاستە. یانی ئەوان ئەیانێ چی بڵێن یانی ئەو مناڵە تازە دروست بوو چی؟ قسەکەی تۆ تەواوە ئەمە پێی ئەوترێت تێنەگەیشتنی کۆمەڵایەتی بۆ بابەتەکە. ئەها لە سیمینارەکەشا باسی ئەمەت کردووە. بەڵێ بەڵێ زۆر باش. ئێمە لەسەر چەند ئاستێک باسی ئەکەین مامەڵە لە مامەڵە خێزانیەکان مامەڵەکان لە شوێنە گشتیەکان و مامەڵەکان بە شێوازە گشتیەکەی زۆر لەبەرئەوە باش. بۆ ئێمە ئەمە گرنگە. باشە کاکە شاناو باسی لەوە کرد ئەوەنەی من گوێم لێ بوو بێ وتی دوێنێ سیمینارەکەتان لە پارێزگای هەڵەبجە پێشکەش کردووە وایە؟ سیمینارێکمان تایبەت بە خاوەن پێداویستیە تایبەتەکان لەسەر بابەتی سەرکردایەتی و بەڕێوەبردن لە پارێزگای هەڵەبجە بوو باشە. دواتریش لە دەزگای ڕۆشنبیری جەمال عیرفان بە سوپاسەوە لە سلێمانیش. سیمینارێکمان لەسەر مامەڵەی دروست و تەندروست. تایبەت بە کەسانی خاوەن پێداویستی تایبەت پێشکەش باشە بکەین. کەواتە کاک شاناو چەندە گرنگە ئێمە لە تەمەنێکی مناڵیەوە ئیتر لە خوێندنگەکان بێ لە ناو خێزانەکان بێ بەڵێ. تۆ مناڵ فێرکەی لەبری ئەوەی کە بە چاوێکی بەزەیی سەیری کەسانی خاوەن پێداویستی تایبەت کاتەوە، نەخێر بەڵکو بتوانێت لە شوێنێکا ئەگەر ئەم کەسە خاوەن پێداویستیە تایبەتە پێویستی بە هاوکاری بوو بچێ بەدەمیەوە و هاوکاری بکات ئەمە چەندە گرنگە؟ دەست خۆش یەکێک لە گرنگترین بابەتەکان، من هەموو کاتێک وتومە وتومە ئەگەر تۆ ئەتەوێ وڵاتێکی سەرکەوتووی عەقڵانیت هەبێ ئەبێ کار لەسەر پەروەردەی بنیات بکەی، پەروەردەی بنیادی تاکەکان کە خۆی بۆ خۆی ئەمە زۆر زۆر گرنگە. لەبەرئەوە پەروەردەی بنیات ئەمەیە، تۆ خوێندنگاکانت هەیە، گرنگە لە قۆناغەکانی سەرەتاوە بابەتێکی پڕۆگرامیت هەبێ، بابەتێکی مەنهەجیمان هەبێ، فێر بکرێین کە چۆن مامەڵەی دروست لەگەڵ کەسی خاوەن پێداویستی تایبەت ئەکرێ، خێزانی، ژینگەیی، لە شوێنە گشتیەکان، لە خوێندنگاکان، لە زانکۆکان هەتا دوایی. ڕاستە. و دواتریش هۆشیاری خێزانی زۆر گرنگە، خێزانەکان وا بلێ بکرێن بە نیگەرانی سەیری بابەتەکە نەکەن، گوێ بۆ قسە و قسەڵۆکی کۆمەڵگا نەگرن، ئەم مناڵەت بۆ بووە، ئەم مناڵە وایە، نابیهێنیتە دەرەوە، ناتوانی بیهێنیت، مناڵەکەی یەتە دەرەوە یا خاوەن پێداویستی تایبەتەکەی یەتە دەرەوە لۆمەی خێزانەکەی کەن، چۆن ڕێکەت یاوە، چۆن بە تەنیا ئەڕوا، چۆن ئەو ئیشە ئەکا، ئەمانە هەندێک جار هەیە کار لە متمانەی خێزانەکە ئەکا بەرامبەر خاوەن پێداویستیە تایبەتەکە لەبەرئەوە ئەمە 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 بۆ خۆی بابەتێکی ناباش و ناجۆرە بەڵام ئیشی ئێمەیە کە بتوانین بەیەکەوە چالاکانە کاری لەسەر بکەین بۆی کە هۆشیارێکە بڵاو باشە کاک شاناو چەندە گرنگە تەواوی کۆمەڵگا درک بە هەست و سۆزەکانی کەسانی خاوەن پێداویستی تایبەت بکەنەوە. ڕەنگە من لێرەیا دانیشتووم قسەیەک بکەم بەبێ ئەوەی کە بیری لێ بکەمەوە وا بکەم کە هەست و سۆزی کەسانی خاوەن پێداویستی تایبەت برینار بکەم. ڕاستە. کۆمەڵگە لەم نێوەندایە چۆنە؟ من هەموو کاتێک وتوومە هەست و سۆزی خاوەن پێداویستی تایبەت کاتێک بریندار دەبێ کە بە بەزەییانە سەیری بابەتەکانی بکەی. ڕاستە. ئیشێک ئەبێ بکرێت کە بابەتەکان بە سۆز و خۆشەویستی وەربگیرێن، بەڵام لە هەمان کاتیشا ئەبێ خاوەن پێداویستی تایبەتیش باوەڕی بە خۆی بێت و ئامادەی وەڵامدانەوەی هەموو پرسیارەکانی هەبێت کە ڕووبەڕووی ئەکرێتەوە، بۆ؟ لەبەرئەوەی بتوانین ڕوونکردنەوەی کۆمەڵایەتی بە کۆمەڵگا بگەیەنین. کەسێکی ئاسایی هەتا پرسیارێک لە من نەکات هەندێک شتی بۆ ڕوون نابێتەوە، بۆیە ئەرکی منیشە بابەتیانە وەڵامی بەمەوە و کاتێک هەست بەوە دەکەی کە بابەتێک ئازارت ئەدا و هەستەکەی هەست بە بەزەیی ئەکەی ڕاستەوخۆ ئەبێت قسە بکەی، ڕاستەوخۆ ئەبێت وەڵامت هەبێ. چونکە بێدەنگی زیاتر ئازاری دەروونیان ئەدا، لەبەرئەوە گرنگە هەموو بابەتە سەرەکیەکە خۆی لەوە ئەبینێتەوە کە هەست و سۆزیان بریندار نەبێ، واز لە بەزەیی بێنین، هەست و سۆز بریندار دەکا، بە سۆز و خۆشەویستی و بابەتیانە لە مامەڵە دروستەکان بڕوانین. باشە کاک شاناو لە سمینارەکەی حەتمەن ئامانجێکی سمینار ئەوەیە کاتێک کە جەنابتان قسە بۆ ئامادەبووان ئەکەن، ئامادەبووانیش پرسیاریان لا دروست دەبێت حەتمەن وا نییە؟ بێتە گفتوگۆ و وەڵامدانەوە. پرسیارەکانی ئەوان چی بوون و من ئەمەوێت بەڕاستی بشزانم ئەو کەسانی کە لە سیمینارەکەی تۆیا بەشدار بوون کەسانی ئاسایی بوون یان کەسانی خاوەن پێداویستی تایبەت یانی بۆ هەردووکیان بوو چونکە لە سەرەتای قسەکانتا وا تێگەیشتم ئەمانی کە تۆ ئەتەوێت ئەتەوێ ئاراستەی کەسانی ساغی بکەی بەڵێ وا نییە؟ ئێمە بە دوو ئاست ئیشەکەین ئاستی بەرزکردنەوەی توانا کەسیەکان بۆ خاوەن پێداویستیە تایبەتەکانە. ئاستی دووەمیشمان هۆشیاری کۆمەڵایەتییە بۆ کەسانی ئاسایی، بۆ ئەو کەسانەی کە خاوەن پێداویستی تایبەت نین. لەبەرئەوە بەڵێ ئەوەی دوێنێ کەسانی ئاسایی ئامادەی بوون و بەڵێ پرسیاریشیان هەبوو. پرسیارەکان چی بوون زیاتر ئەیانویست وەڵامی چیان چنکەوێ؟ تەواوە. پرسیارەکان ئەتوانین بڵێین دوو جۆرین، هەم پرسیاری گشتی هەم پرسیاری تاکەکەسییە. بۆ نموونە ئەو کەسەی کە سیمینارەکە پێشکەش ئەکا بە نموونە ئەگەر. من بم پرسیاری ئەوە ئەکات چۆن ئەتوانیت بەو شێوازە قسە بکەیت یانی تۆ هیچ شتێکت لەبەر دەستا نیە جا من هەر خۆم بە سروشتی خۆم یەکێکم لەو کەسانەی لە هیچ سیمینارێکا لە هیچ کۆڕێکا تاکە وەرەقەیەکیش بەکار ناهێنم لەبەرئەوەی من ئەمە ڕای خۆمە پێم وایە ئەو بابەتانە زادەی بیرکردنەوەیە بیرکردنەوەش ڕۆژ بە ڕۆژ ئەگۆڕێ. ئەگەر من وەرەقەیەک یان داتاشۆیەکم بەکارهێنا ئەبم بە خوێنەرێک بۆ خەڵکەکە. ناتوانم ئەو پەیامەی کە لە دڵتایە لە بابەتی وتاربێژییا کە ئێستا کاتی ئەوەمان نییە بابەتی وتاربێژی باس بکەین دەریەخا کە چۆن تۆ ئەتوانی وتاربێژێکی سەرکەوتوو کاریگەر بی. لەبەرئەوە بەڵێ. ئیتر پرسیاری گشتیش ئەکەن بێگومان، ئایا خاوەن پێداویستیی تایبەت بە چ شوێنێک نامورتاحە، بە چ ئیشێک نامورتاحە، ئەمانە جا وەڵامی وەڵامی جەنابیشت وەڵام پرسیارانەی ئێمەش با وەڵامی بەینەوە یانی تۆ چایەکە بخۆ دوو سێ خومی لێ با کاتمان هەیە کاتمان کاتمان هەیە من یانی حەزەکەم وەڵامی پرسیارانەمان دەست کەوێ لانە وانییە؟ مەسەلەن بەڕاستی خاوەن پێداویستی تایبەت بە چی نامورتاحە؟ ئەوە شتێکمان زانی کە بە چاوی بەزەیی تەماشا نەکەی. باشە بە چی تر نامورتاحە؟ بە چی تر یانی پێی ناخۆشە کە بەو شێوازە مامەڵەی لەگەڵا بکرێ؟ جارێ یەک شت زۆر گرنگە پێش ئەوەی باسی مورتاحی و نامورتاحی خاوەن پێداویستی تایبەت بکەین ئەبێ بە خاوەن پێداویستیە تایبەتەکان ڕووی دەممان بکەینە ئەوانیش بڵێین ئازیزانمان خاوەن هیواکان ئێوەش خۆتان قبوڵ بێ. بێگومان خۆتان قبوڵ کەن. ئەوەش بابەتێکی ترە وەڵا. بێگومان ئەی چۆن ئەتوانیت خۆت قبوڵ بکەی و باوەڕت بە خۆت بێ ئینجا یەین باسی مامەڵەی کۆمەڵایەتی ئەکەین. ئینجا ئەوە تۆ خۆت نمونەیەکی لەو کەسە زۆر زۆر باشانە و لەو نمونە باڵایانەی کە لە ناو کۆمەڵگایە بەڕاستی جێ دەستت دیارە تۆ یەکێکی لە پارێزەرە زۆر زۆر باشەکان کاک شاناو ڕەنگە زۆر کات ڕاستە ڕەنگە زۆر کات پارێزەرانی ئاسایی ئەوانەی کە لەشێکی ساغیان هەیە تەندروستیەکی ساغیان هەیە نەتوانن ئەو قەزیانەی کە تۆ وەریەگریت و براوابیتایە ئەوان نەتوان بۆ شێوازە بن ئینجا من پرسیارەکەم ئەوەیە چەندە گرنگە کەسانی خاوەن پێداویستی تایبەت ئەوانەی کە هاوشێوەی بەڕێزتن ئەوانەی کە بەتوانان کە لێهاتوون بتوانن لە کۆمپانیاکانە لە دامەزراوەکانە هەلی کاریان بۆ بڕەخسێنرێت بۆ کەسانەش. وەڵا شتێکی زۆر جوانتان وروژاند تەبەن سوپاسی بێ پایانم بۆ باسکردنی من تەبەن کاری پارێزەرایەتی لای من خۆم challenge بوو کردم ئەتوانم بڵێم تەحەدا بوو کردمان ئەو کاتە تەحەدای خۆمانم کرد تەحەدای خۆت بکەی چونکە ئەگەر تۆ نەتوانی تەحەدای خۆت بکەی ناتوانی بەڕاستی هیچ کارێ بکەی کە چونکە لەوانەیە لە مێشکی خۆم وتبێتم من ناتوانم بەڵام تەحەدای نەتوانینەکەمان کرد. سەبارەت بەوەی کە خاوەن پێداویستی تایبەت بەڵێ خاوەن پێداویستی تایبەت خاوەن توانایە ئەتوانێت کار بکا ئەتوانێت هەلی کاری هەبێ ئەتوانێت پێشکەوێ ئێمە ئێستا من بێجگە لە ڕێکخراوی خۆمان بەڕێوبەری تۆڕی یەسویکانم کە تۆڕی بەڵێ ئێمە ئەتوانین بۆ خاوەن پێداویستیە تایبەتەکان کە تۆڕێکی عێراقیە و من بەڕێوبەری با بڵێین فەرعی سلیمانین بەشی سلیمانین کە لە ئێستادا دە ڕێکخراوی خاوەن پێداویستی تایبەت تیایا ئەندامن. یەکێک لەو پڕۆژانەی کە ئیشی لەسەرەکەین لەگەڵ فیدای فیرلەندی کە ڕێکخراوێکی نێودەوڵەتیە سەردانی کەرتی تایبەت ئەکەین توانای کەسانی خاوەن پێداویستی تایبەتیان پێ ئەناسێنین و تەنسیقات و هەماهەنگیان لەگەڵا ئەکەین بۆی ئەگەر کارێک هەبێ ئێمە خەڵکی بە توانامان هەیە سیڤەکانمان لایە داتامان بۆ پڕ کردوونەتەوانێ بتوانین لەگەڵ ئەوانە ئەو داتایانە share بکەین و بتوانین هەلێکی کار بدۆزینەوە ئەگەر ئێمە بتوانین بەهۆی ئەم پڕۆژەیەوە دەستی چوار کەس پێنج کەسیش بگرین زۆر گرنگترە لەوەی کە بێین موسەکینێکی بەینێ و 50 کەس هاوکاری بکەین بۆ دوو ڕۆژ سێ ڕۆژ چوار ڕۆژ هەفتەیەک و ئەوە ببێ لەبەرئەوە بەڵێ ئێمە ئێستە لەو خەریکی ئەو بابەتەین خەریکی ئەو پرۆژەین مانگی پێنج دەستمان پێکردووە مانگی شەشی سەردانی کۆمەڵێک شوێنی جیاوازی ترمان هەیە و دەبێت بیانکەین لەبەرئەوە بە دڵنیاییەوە ئێمە ماشەڵا پڕی لە کار و چالاکی هەر بژیت کاکە شانا و ئینجا قسەیەکی زۆر جوانت کرد تۆ بێ بتوانیت تەحەدای ئەو نەتوانینەی خۆت بکەیت کە تۆ توانیت ئەو گرێ کوێرەی ناخی خۆت بکەیتەوە بە دڵنیاییەوە توانی گرێکانی چواردەوریش بکەیتەوە دەست خۆش بێ نمونە زۆر ئەبێ خۆت قبوڵ بێ بەڕاستی زۆر زۆر سپاس. باشە کاک شانا ئەم سمینارانە هەر بەردەوامیان دەبێت و تا کوێ یان تا کەی پێت وایە بوونی ئەم سیمینارانە زەرورن؟ قسەیەکی قسەیەکت کرد لە سەرەتا وتت ئێستا خۆشبەختانە گۆڕاوە مامەڵەکان لە چاو پێشووترا ڕەنگە زۆر فەرقی کردبێ بەڵام پێت وایە ئیتر بەردەوام پێویستمان بەمەیە یان خاڵێک هەیە ئیتر تێگەین کۆمەڵگای کوردی بە یەک چاو تەماشای خاوەن پێداویستیە تایبەتەکانیشی ئەکا لەگەڵ کەسانێکی ساغیشا. تەبعەن کاکە ئاری گیان ئێمە. ئەم سیمینارانەمان بەردەوامە بێت، جارێ ئەم پڕۆژەی خۆمان لەگەڵ هاندیکاپ ئینتەرناشناڵا دوو مانگی تری ماوە. باشە. چەند سیمیناری ترەکەین لە شوێنە گشتیەکانا و لە هەمان کاتیشا بابەتێکی تریشمان هەیە ئەویش بڵاوکردنەوەی هۆشیاری نامەیە بە نووسراو وەکو بروشور ئەویش ئەدرێتە فەرمانگەکان، فەرمانگە حکوومیەکان کە مێشمان زۆرە کاک. ئەو مێشە کاک شانا ئیزعاج کردووە. ئەوە کاک شانا شیرینی. ئەوە شیرینی شی لەبەرەوە. ئیتر بە دەردی خۆت ئەڵێی کە هاتینە ناو سروشتەوە ئەوەشی تێکەی وەنیە؟ ئەوە سروشتە. ئەمڕۆ شێوازی بەرنامەکەمان گۆڕیوە لەبەرئەوە ئێمەش پێمان خۆشە لە ناو سروشتەکە کۆمەڵێ قسە بکەین. هەر لە خۆشیا بی کاکە شانا گیان. سوپاس. ئەم پرۆژە و سیمیناراتانەی ئێمە بەردەوامی ئەبێت بێگومان و ناوەستین، جارێ هەر خۆی ئەم پرۆژەیە ماوێتی و بابەتی هۆشیاری نامەشمان هەیە ئێمە وەکو وتم لە فەرمانگەکان لە شوێنە گشتیەکان بڵاوی ئەکەینەوە بۆی چۆن مامەڵە بکرێ ڕاستەوخۆ لە چەند خاڵێکی کورتدایە کە ڕەنگە هەندێک شوێن هەیە لەوانەیە کاتی ئەوەی نەبێت سیمینارەکەی بۆ بکەی بەڵام تۆ توانی بەو هۆشیاری نامانە پەیامەکان بگەیەنی ئێمە کۆمەڵگای ئێمە بە ئێستە بە بەراورد بە ڕابردوو زۆر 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 باش بووە بەڵام ئێمە پێویستمان بەوە هەیە ئێستە لەوانەیە ئەگەر قسە لەگەڵ هەر کەسێکا بکەی بڵێن نەخێر هیچ جیاوازیەک نییە و ئەو قسەیە دروست نییە بەڵام ئەبێ ئێمە کار لەسەر بیرکردنەوەی ناخی تاک بکەین ئەو واتە لە گوفتارەوە بکرێ بە کردار. بەڵێ هەموو ئینسانێک بیرکردنەوەیەکی هەیە کە بە تەنها دائەنیشێت بە جۆرێک بیرەکاتەوە کە قسەش ئەکا بە جۆرێکی تر ئەبێ ئێمە هەوڵ بدەین ئەو بیر کار لەو بیرکردنەوە ناوەکییە بکەین بێگومان بۆ ئەوەی چونکە ئەگەر تۆ بتەوێت کەلتوور بگۆڕی کەلتوور بە قسەی سەر زاران ناگۆڕێ بە قسەی سەر زاران ئێستا من بێم ئەتوانم سیاسەتت بۆ بکەم بە دیموکراسیەت و یەکسانی و هیچ کێشەیەک نییە و هەموو شتێک تەواوە بەڵام لە واقیعا لە ناخا شتێکی ترە گوزەرێ. زۆر ڕاستە. کتێبێک هەیە هەموو جارێک من باسی ئەکەم باسی 33 ستراتیژیەکەی حەرب ئەکا شەڕ ئەکا تەبان کە ئەمە بە وەکو بابەت سەیری ئەکەی وازانی باسی شەڕی عەسکەری ئەکا خۆی لە شەڕی عەسکەریەوە وەرگیراوە بەڵام نا باسی ئەو ستراتیژیانە ئەکا کە پێی ئەوترێ ستراتیژیەتەکانی خلف الکوالیس لە ناخی مرۆڤ لە شوێنی ئیشکردن ئەوەی کە لە لە ڕووکەش ئەگوزەرێ لە پشتەوە شتێکی تر ئەگوزەرێ ئەمانە ئەبێ بە کەلتوور چاک بکرێن. زۆر دەست خۆش. بۆ خاوەن پێداویستی تایبەتەکانیش بە هەمان شێواز. وەڵا بە کورتی من دوا پرسیارم هەیە گەر تۆش بە کورتی وەڵامم بەیتەوە زۆر سوپاست دەکەم. خزمەتتان. ئەم سیمینار و ئەم پەیامانەی کە ئێوە ئەتانەوێ وەکو خاوەن پێداویستی تایبەت بگا ئەی بیرتان لەوە کردۆتەوە کەسانێکی خاوەن پێداویستی تایبەت لە گوندەکان و لە ناوچە دوورەدەستەکان چۆن ئەم پەیامانەیان بگاتێ؟ دیارە ئێمە دەرهەق بەم پرۆژەی ئێمە وەکو یەکەم پرۆژەمان ئەتوانم بڵێم بە ئیمکانیاتێکی کەم بە خۆبەخشایەتیەکی زۆری ستافەکەمان کە سوپاسی یەکە بە یەکەیان ئەکەم لێرەوە ئێمە بەس لە سلێمانیا کارمان نەکرد لەگەڵ ئەوەی ڕێگە پێدراویش بووین ئەگەر بەس لە سلیمانی کار بکەین ئەوە دوێنێ دووەم چالاکیمان بوو لە هەڵەبجە بیریش لەوە ئەکەینەوە لە داهاتووشا بچینە دەڤەری ڕاپەڕینی خۆشەویست بچینە ئیدارەی گەرمیانی عەزیز لەوێش سیمینارمان هەبێ و دواتر بیرمانەوە کردۆتەوە لە داهاتووە کار لەسەر ئافرەتانی خاوەن پێداویستی تایبەت بکەین لە گوندەکانا کە پێم وایە ئەبێت دەست بخرێتە سەر ئەو برینە لەبەرئەوەی ئەو برینە هێشتا چارە نەبووە. زۆر ڕاستە دەستت خۆش بێ کاکە شانا زۆر زۆر سوپاس بۆ تۆ زۆر سوپاس ماندوو نەبی. پارێزەر و دەستەکەتان. نازانم بڵێم چی هاڵە نمونەی باڵای کۆمەڵگا بەڕاستی کاکە شانا. هەمیشە ئایندەت ڕوونە کاک شانا گیان دەستت خۆش بێ. دەستت خۆش بێت بۆ ئێوە و دەرفەتەکەتان و خۆشتان دوو بێژەر و پێشکەشکاری زۆر بەتوانان زۆر زۆر کە بۆ ئێمە جێی تەقدیرن و هەم هاوڕێی ئەزیزی خۆم. زۆر زۆر سوپاس کاکە شانا گیان دووبارە بەخێر بێی. دووبارە بەخێر بێی. ئاری لەگەڵ.